ئەکتەری دیاری بواری کۆمیدیا و تراژیدیا و یەکێک لە ئەکتەرانەی کە بێگومان خەڵکانێکی زۆر یادگاریان لەگەڵ بەرهەمەکانی هەیە هونەرمەند سەلام کۆییە کە بەداخەوە ساڵێکە کۆچی دوایی کردووە دیارە لە ساڵیادی کۆچی ئەم هونەرمەندە گەورەی دیاری نێو بواری شانۆ و هەروەها تەلەڤیزیۆن و زۆرێک لە دراماکان کە ئێمە بینەری بووین ساڵێک بەسەر کۆچی دوایی تێپەڕەبێت و هەروەها یادێک بە ئامادەبوونی بەشێک لە هاوڕێیان و هەروەها هونەردۆستان و خزمان و دۆستانی ئەم هونەرمەندە لە شاری هەولێری ئازوو خۆشەویست بەڕێواچێت. هەولێر یەکەم ساڵیادی کۆچی دوایی هونەرمەند سەلام کۆیی بەرەوەچوو لە یەکەم ساڵیادی کۆچی دوایی هونەرمەند سەلام کۆیی بە ئامادەبوونی کە سوکار و ژمارەیەک لە هونەرمەندان لە قەڵای هەولێر مەراسیمێک بەرەوەچوو هونەرمەندان و هاوڕێیانی هونەرمەند سەلام کۆیی ڕۆڵی کۆچکردووان لە بواری هونەری شانۆ و دراما لە ماوەی 50 ساڵی تەمەنیدا کە خزمەتی زۆری بەم بوارە گەیاندووە بەرز نرخاند. کە سوکاری هونەرمەند سەلام کۆییش داوایان کرد کە ڕۆڵی هونەرمەندان بە گرنگ ببینرێت و بایەخی زیاتریان پێبدێت لە کۆتایی مەراسیمەکەشدا داواکرا مۆزەخانەیەک بۆ کەلوپەل و کارەکانی هونەرمەندان بکرێتەوە تا خوێندکارانی پەیمانگا و کۆلێژی هونەرە جوانەکان سوود لە ئەزموونەکانی وەرگرن. یادکردنەوەی ساڵیادی کۆچی دوایی هونەرمەندەکەی خۆتان سەلام کۆیی خانەوادە و خزمەتکاری ئێوەی ورەبەرز و ورەبەرز کردووە پشتیوانی ئێوە بەردەوامی دەداتە کە کایەی هونەری ئەم شارە کاتێک هونەرمەندێک هەموو ژیانی تەرخان دەکات لە پێناو کایەی هونەری و وشیاری کۆمەلگای و چاوی لەوەیە هەر ناڕێز و ستایش بکرێت ژیان و گزەرانی باشتر بکرێت لە کاتێکدا ئێمە یادی یەک ساڵەی کۆچی دوایی هونەرمەند سەلام کۆیی دەکەینەوە شانۆی ئەم شارە بێنازە میوزیک لە ئاوازەکانی دابڕاوە شێوەکار فلچەی تابلۆ و کێشانی لە سووسێکی ماڵەکەی فڕێداوە سینەماکان لە شوێن ئەوەی ئازارەکانی ئەم وڵاتە وێنابکەن پارچە پارچە کراوە ئێمە وەکو خانەوادەی هونەرمەند سەلام کۆیی دەخوازین کاروانی هونەرمەندانی ئەم شارە لێرە کۆتایی پێنێت ڕێز لە نەوەکانی داهاتوو بگرن شارێک هونەری تێدا نەبێت کۆمەلگایەکی کوێر بە مردووی لێ لەدایک دەبێت.